دەست پێ بکەین. بە ناوی خوای گەورە مامۆستایان فەرمانبەران سەرجەم چین و توێژەکان هاوڵاتیانی هەرێمی کوردستان پاش بڕیارەکانی دادگای فیدراڵی لە بەرژەوەندی مووچەخۆرانی هەرێمی کوردستان چاوەڕێمان ئەکرد دەسەڵات واز لە چەوساندنەوەی خەڵکی کوردستان بێنێت و ئاسانکاری بۆ جێبەجێکردنی بڕیارەکان بکات بەڵام بەداخەوە وەک دەبینین دەسەڵات سوورە لەسەر سزادان و برسیکردنی مامۆستایان و فەرمانبەران. لە ئێستاشدا جارێکی تر دەسەڵات بە پاساوی گاڵتەجاڕانەی دروستکردنی هەژماری من و نەناردنی لیستی ناوی هێزە سەربازییەکان دەیەوێت خۆی لە پابەندی بە بڕیارەکانی دادگای فیدراڵی بدزێتەوە و بەردەوام قەیرانی نوێ بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان دروست دەکەن و کە تەنها ئامانجیشیان پەردەپۆشکردنی دزی و گەندەڵییەکان و ستەمی بە بارمتەکردنی مووچەی مامۆستایان و فەرمانبەرانی مەدەنییە. ئەم خۆدزینەوە و پابەندنەبوونە تەنها لە سنووری پارێزگاکانی هەولێر و دهۆکدا نییە و دەسەڵاتدارانی سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجەش بە هەمان شێوەی دەسەڵاتدارانی سنووری پارێزگاکانی هەولێر و دهۆک خەمساردانە مامەڵە دەکەن و باکیان نییە بە بێ مووچەیی خەڵکی خەڵک باکیان بە بێ مووچەیی خەڵک نییە و دەستیان کردووە بە کردنەوەی هەژماری منی زۆرەملێ بۆ مامۆستایان و فەرمانبەران بۆیە ڕایدەگەیەنین یەکەم، پێویستە یەکێتی یەکێتی و دەسەڵاتی سنووری زۆنی سەوز بۆ ئەوەی بیسەلمێنن ڕاستگۆن لەگەڵ ڕاگەیەندراوی خۆیان و خەڵکی ئەم سنوورە و پابەندن بە بڕیارەکانی دادگای فیدراڵی ئەوا کارەکانی هەژماری من لە سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی ڕاپەڕین و گەرمیان و قەزای کۆیە ڕابگرن و ڕاستەوخۆ لیستی مووچەخۆران بنێرن بۆ وەزارەتی دارایی حکوومەتی فیدراڵی و ڕێگە بدەن بەزوویی لە ڕێی یەکێک لە بانکەکانی ڕەشید و ڕافیدەینەوە کارتی بانکی بۆ مووچەخۆرانی ئەم سنوورە دروست بکرێت و مامەڵەی ڕاستەوخۆ لەگەڵ وەزارەتی دارایی عێراقدا بکەن. دووەم، پشتیوانی لە بایکۆتی خۆڕسکانەی مامۆستایان و فەرمانبەران دەکەین، هاوکات داواکارین مامۆستایان و فەرمانبەران بایکۆتی هەژماری من و فەرمانگە و خوێندنگاکانیان بکەن، بەتایبەتی ئەو فەرمانگانەی داهات بۆ حکومەت کۆدەکەنەوە. سێیەم، دەستبەسەراگرتن و بە بارمتەکردنی مووچەی مامۆستایان و فەرمانبەرانی مەدەنی کۆتایی پێبێت و بە زووترین کات دابەشکردنی مووچەی مانگی دوو دەست پێبکات. چوارەم، حیزب و هێزە ئۆپۆزسیۆنەکان و زانایانی ئاینی و ڕێکخراوەکان لە ئاست سەختی دۆخەکەدا بن و هەڵوێستی ڕوون و ڕاشکاوانەیان بەرامبەر بارمتەگرتنی مووچەی مامۆستایان و فەرمانبەرانی مەدەنی و هەژماری منی زۆرەملێ ڕابگەیەنن. لە کۆتاییدا ڕایدەگەیەنین، چیتر خۆپیشاندانەکان لە بەردەم پەروەردەکان نامێنن و لە ئایندەیەکی نزیکدا بە هاوکاری مامۆستایان و فەرمانبەرانی سەرجەم شار و شارۆچکەکان خۆپیشاندانی بەرفراوان بەرەو ناوەندی بڕیاری دەسەڵاتی سنووری ئیدارەی سلێمانی و هەولێر دەست پێدەکەینەوە. هاوکات داوا لە سەرجەم مامۆستایان و فەرمانبەرانی هەرێمی کوردستان و چین و توێژەکان دەکەین بە یەکدەنگی لەگەڵمان بن تا گەیشتن بە ئامانجەکان و کۆتاییهێنان بە ستەمی دەسەڵاتدارانی هەرێمی کوردستان. ئەنجومەنی مامۆستایانی ناڕازی 18 ی سێی 2024. مامۆستا نەوشیروان جوابی وەڵامی پرسیارەکانی ئێوەش بداتەوە. ئێمە لە دوای هەوڵی نەورۆز هەنگاوی زیاترمان ئەبێت و بە ڕاوێژ لەگەڵ ئەنجومەنی سەرتاسەری هەموو مامۆستایان و فەرمانبەران دڵنیابن هەنگاوی داهاتوومان هەنگاوی جیاواز دەبێت لە هەنگاوەکانی پێشوومان کۆمەڵێ چالاکی مەدەنی زیاتر کە فشار بۆم دەسەڵاتە بێنێ واز لەو هەژماری منە زۆرم لێ بێنێ بەداخەوە کەس نەیبینیوە بە زۆر بە زۆرەملێ حسابی بانقی لە بانقی ئەهلی بکرێتەوە ئەگەر بانقێکی حکومیش بوایە بە هەر حاڵ لەبەرئەوە بە تەواوەتی لای فەرمانبەران و مامۆستایان ئەمە ڕەفزە و ئەم ستەمە تەنها لە مامۆستایان و فەرمانبەرانی سنوری نە سلێمانی ناکرێ بەرکو و ئەو پێداگری و ئەو هەوڵانەی کە ئێمەش دەیدەین تەنها بۆ مامۆستایان و فەرمانبەرانی ئەم سنورە نیە بەڵکو لە زاخۆوە تا خانەقینە چونکە ئەم زوڵمە لە هەموو ئەکرێ بەبێ جیاوازی وە داوا لە فەرمانبەران و مامۆستایان ئەکەینەوە کە پڕکردنەوەی فۆرمی ئەژماری من ڕەت بکەنەوە تا ئەو کاتەی بە تەواوەتی ئەو بڕیارانەی دادگای فیدراڵی کە دەرچووە وەکو خۆی جێبەجێ ئەچی ئەکرێت. هەنگاوێکتان ناوە بۆی لەگەڵ بانقی ڕافیدەینە بۆ ئەوەی کە ئێوە مووچەتان بۆ بێت چونکە ئێوە دڵخۆشیتان دەربڕی لەوەی کە ڕاستەوخۆ لە عێراقەوە مووچە دێ بۆ مامۆستایان. تا ئەوەی کە ئەکرێت ڕاستەوخۆ، بەڕاستی ئێمە تەنها چاوەڕێی بڕیارەکانی دادگای فیدراڵین کە وەکو خۆی جێبەجێ بکرێت، هەمووتان ئەزانن لە تەوتینکردن و لە تەوحیدکردنی مووچەیە ئەوەی ئێستا ئەکرێت شەڕی دەسەڵاتی ئەم لایە کە هەموو ئەو ناوە وەهمی و دوو مووچەیی و ئەوانە لە ژێر ناوی ئەژماری منا بشارێتەوە و بەردەوام بێت لەو دزیەی کە لە داهاتی ئەم خەڵکە ئەکرێت کە فەرمانبەران و مامۆستایانی هەموو ناوچەکان هەموو ناوچەکان بێ جیاوازی باجەکەی ئەدەن و بۆیە دڵنیاتانەکەینەوە کە ئەمجارە ڕەفز ئەکرێ و لای مامۆستایان جێی قبوڵ کردن نییە و ئەکرێ دەسەڵاتی ئەم ناوە بچێتە ژێر باری ئەوەی کە بڕیارەکانی دادگای فیدراڵی وەکو خۆی جێبەجێ بکرێت بەبێ تاقیکردنەوەکان چی گۆڕانکاری. بەسەر یەت؟ تاقیکردنەوەکان ڕادەگیرێت؟ تاقیکردنەوەکان بەرەو کۆتایی ئەڕۆن و ئەوەی مابێتەوە دڵنیاتانەکەینەوە لە هەنگاوی داهاتووە ئێمە چاوەڕێی کۆبوونەوەی سەرتاسەری مامۆستایانی ناڕازین، هەموو فشارەکان لەبەردەممانا کراوەیە، وەکو ڕامانگەیاند چالاکی مەدەنی جیاواز لە داهاتوو ئەکرێت تەنها لە سنووری سلێمانیشا نا بەڵکو بگرە ئەپەڕێتەوە بۆ ناوچەی هەولێر و ئەو ناوچانە. دەست خۆش مامۆستا گیان. دەست خۆش.